بەناوی خوای بەخشندەی میهرەبان سڵاتان لەبێ خوێندکارانی عەزیز لە ڤیدیۆیەکی تری چیرۆکی دورگەی گەنجینە دەگەڕێم وڵاتان لەوانەیە ئەم ڕۆماندا باس لە ئێپیسۆدی حەوت دەکەین لە کۆتایی ئەڵقەی شەشەمدا ئەوە بوو شەڕێکی خوێناوی لە نێوان تاقمەکەی سیلڤەر و ئاغادا ڕوویدا لە ئەنجامدا 6 لە پیاوەکانی سیلڤەر کوژران یاخود بڵێین لە حاڵەتی مردندا بوون و باقی پیاوەکانی تر ڕایان کردو و هەڵاتن و لە تاقمەکەی ئاغاش جۆیس کوژرا و هەنتەر و کاپتن سمۆڵتیش بریندار بوون برینەکەی کاپتن سمۆڵت سەخت نەبوو بەڵام هەنتەر زۆر بە سەختی بریندار بوو کە ئومێدی ئەوەی لێ نەدەکرا بژی و سەرنجام تاقمەکەی ئاغا شەڕەکەیان بردەوە ئێستا بابزانین لە ئێپیسۆدی حەوتدا ڕووداوەکان بەرەو کوێمان دەبن ئێپیسۆد 7 My Sea Adventure ئەڵقەی حەوتام سەرکەشیە دەریاییەکەم How My Sea Adventure Began چۆن سەرکەشیە دەریاییەکەم دەستی پێکرد The mutineers did not return that day یاخی بووەکان ئەو ڕۆژە نەگەڕانەوە واتا پاش ئەوەی لە سەنگەرەکە ڕایان کرد ئەو ڕۆژە نەگەڕانەوە However, Hunter never woke up again and died sometime the following night. لەگەڵەوەشا هەنتە هەرگیز جارێکی تر نەهاتۆ هۆشخۆی و شەوی دواتر کۆچی دوایی کرد. The captain had been shot in the shoulder and the leg. کاپتنەکە گولەی بە شان و قاچی کەوت بوو واتە شان و قاچی بریندار بوو. However, the doctor stated that he would certainly recover. لەگەڵەوەشا دکتۆرەکە ڕایگەیاند وتی بە دڵنیاییەوە چاک دەبێتەوە provided that he was given enough time to rest. بەمەرجێ کاتی پێویستی پێ بدرێ بۆ پشودان. دیارە برینەکەی کاپتن زۆر خەتەر نەبوو تەنها پێویستی بە ئیسراحەت و پشودان بوو. That left us just 4 healthy men, the doctor, the squire, Gray and myself. ئەمە وای کرد کە تەنها 4 کەسی ساغمان مابووینەوە خۆم و دکتۆر و ئاغا و گرێی. کاپتن بریندار بوو خۆی 5 کەس لە تاقمەکەی ئاغا بە زیندوی ماونەوە بەڵام لەو 5 کەسە تەنها 4یان ساغ بوون چکە کاپتنەکە بریندار بوو ئەو 4 کەسەش بریتی بوون لە دکتۆر و ئاغا و ئابراهام گرێی و جیم After eating lunch پاش خواردنی نانی نیوەڕۆ the doctor picked up 2 pistols, a musket, a sword and a treasure map دکتۆرەکە 2 دەمانچە و سیلاحێک و شمشێرێک و نەخشەی گەنجینەکەی هەڵگرتن and walked quickly into the woods to the north. و بەخێرایی ڕۆیشتە نێو دارستانەکە بەرەو باکوور واتە بە ئاراستەی باکوور ڕۆیشت. I thought that he was probably going to see Bengan. من لاموابوو کە ڕەنگە نیازی ئەوەی هەبێ بێنگەن ببینێ. کەواتە کاتێ دکتۆر لیڤەسەی سەنگەرەکەی بەجێهێشت جیم پێیوا بوو کە دەڕوا بەوەی چاوی بە بێنگەن بکەوێ. I started to wash out the log house. دەستم کرد بە شرنەوەی خانوەدارەکە. It was hot and it was filled with blood and dead bodies. لۆکاسەکە گەرم داهات بوو و پڕ بوو لە خوێن و لاشەی مردوو. I hated it and wanted to get away. بۆیە من زۆر ڕقم لەو دیمەنە دەبوویەوە دەمویست لەوێ دوور بکەومەوە چکە پڕ بوو لە خوێن و لاشەی مردوو. After a moment's thought دوای ساتێک بیرکردنەوە and while the squire and Gray were not looking و لە کاتێکە ئاغا و گرێی چاویان لێ نەبوو یاخۆ بڵێین ئاگیان لێ نەبوو I filled my pockets with biscuits. گیرفانەکانم پڕکردن لە بیسکویت. Took 2 pistols and immediately left the log house. و 2 دەمانچەم هەڵگرتن و دەست بەجێ خانوەدارینەکەم بەجێهێشت. This was the second reckless thing I had done. ئەمە دووەمین سەرکەشیم بوو کە ئەنجاممدا. دیارە یەکەمین سەرکەشی جیم ئەوە بوو کاتێک خۆی فرێدانێ و یەکێک لە بەلەمەکانی سیلڤەر و لەگەڵ تاقمەکەی سیلڤەر ڕۆیشتە کەنار ئاوەکە. ئەوەی کە ئێستاش باسی دەکەین دووەمین سەرکەشیەتی. And this time I had left only 2 men to protect the stockade. و ئەم جارە تەنها 2 کەسم لە دوای خۆم بەجێهێشت بوو بۆ ئەوەی پارێزگاری لە سەنگەرەکە بکەن. ئەو 2 کەسە چێ بوون؟ The Squire and Gray. ئاغا و ئابراهام گرێی چکە کاپتن سمۆڵت بریندار بوو توانای بەرگریکردنی نەما بوو. But like the first act بەڵام وەکو یەکەمین سەرکەشیم it would help to save us. ئەم سەرکەشیشم یارمەتی داین بۆ ڕزگاربوونمان. I had decided to go down to the White Rock and find Bengan's boat. بڕیارم دا بڕۆمە خوارەوە بۆ لای تاشە بەردەستپێکە و بەلەمەکەی بێنگەن بدۆزمەوە. It was beginning to get dark now. ئەو کاتە تازە دنیا تاریکدا دەهات واتە جیم لە کۆتایی دوای نیوەڕۆ سەنگەرەکە بەجێ دەیاڵێت. And as I walked among the trees و کاتێ بەناو درەختەکاندا دەڕۆیشتم I saw a boat. بەلەمێکم بینی with Silver and some other men aboard کە سیلڤەر و هەندێک پیاوی تری لەسەر بوون
rowing from the Hispaniola to the beach. لەلای کەشتی هیسپانیۆڵاکەوە سەوڵیان لێدەدام بەرەو کەناراوەکەدا ڕۆیشتن. I went on to find the white rock at the light died. من بەردەوام بووم لە گەڕان بۆی تاشە بەردەستپێکە بدۆزمەوە کاتێ ڕووناکی نەما شەو داهات. And it was almost totally dark by the time I finally found the little boat. و تقریباً بە تەواوی دنیا تاریک بوو کاتێ سەرنجام بەلەمە بچووکەکەم دۆزیەوە. اینجا وەسفین بەلەمەکەمان بۆ دەکات دەڵێ It was very small even for me. بەلەمێکی زۆر بچووک بوو هەتا بۆ منیش واتە بۆ یەک کەسیش بچووک بوو. اینجا دێ باسی ئەومان بۆ دەکات کە بەلەمەکە لە چی دروستکرا بوو. And it was made from a frame of rough pieces of wood covered in goat skins. و بەلەمەکە لە چوارچێوەی پارچەداری ڕق پارچەداری پتەوی داپۆشرا و بە پێستی بزن دروستکرا بوو. واتە چوارچێوەکەی داری پتە بوو و بە پێستەی بزن داپۆشرا بوو. There was also a paddle و هەروەها سەوڵێکیشی لەسەر بوو. Now that I had found the boat ئەو ساکە کە بەلەمەکەم دۆزیبەوە I had another idea. بیرۆکەیەکی ترم بە خەیاڵدات بیرۆکەیەکی ترم بە مێشکدا هات. خوێندکارانی عزیز کاتێک جیم سەنگەرەکەی بەجێهێشت سەرەتا تەنها پلانی ئەوەی هەبوو کە بەلەمەکەی بێنگەن بدۆزێتەوە. بەڵام پاش ئەوەی بەلەمەکەی دۆزیەوە اینجا بیرۆکەیەکی تری بە مێشکدادێت. ئەویش ئەوەیە کە بە بەلەمە بچووکەکەی بێنگەن بچێتە نێو دەریا و خۆی بگێنێتە هیسپانیۆڵاکە بۆی پەتی لەنگەرەکەی هەڵببڕێت و ڕێگری لە چەتەکان بکات بۆ نێو دەریا. I could use the boat to go secretly out to the Hispaniola in the dark. دەمتوانی بەلەمەکە بەکار بێنم بۆ ئەوی لە تاریکیدا بەنهێنی بڕۆم بۆ لای هیسپانیۆڵاکە. And cut her free from her anchor. و پەتەکەی ببڕم و لە لەنگەرەکەی جیا بکەمەوە. بۆچی؟ To stop the pirates going to sea. بۆ ئەوی ڕێگای چوونە ناو دەریا لە چەتەکان بگرم. واتە ڕێگری لە هاتوچۆی چەتەکان بگرم. کەواتە دووەمی سەرکەشی جیم ئەوە بوو کە بڕیاریدا بەلەمەکەی بێنگەم ببات بۆ ئەوەی پەتی لەنگەری هیسپانیۆڵاکە ببڕێت و هیسپانیۆڵاکە بەڕەڵا بکات. بەمەش توانی ڕێگری لە چەتەکان بکات کە نەتوانێت چیتر هاتوچۆی نێودەریاکە بکەن. ئەم بەشە زۆر گرنگە کە باس لە دووەمین سەرکەشی جیم دەکات نزیکەی 5 ساڵ پرسیاری لێ هاتۆتەوە. By now it was very dark. تا ئەو کاتە دنیا زۆر تاریک بوو. I could see the pirates' campfire further along the beach. دەمتوانی ئاگری هەوارگەی چەتەکان لە دوورەوە ببینم بە درێژایی کەنار دەریاکە. Campfire واتە خێوەتگا. واتە کردنەوەی ئاگر لە دەرەوە یا لە سەحرایە کە خەڵک لە دەوری ئاگرەکە بخەون یا دابنیشن. And just one light out in the water which showed me where the Hispaniola lay. و لە نێو ئاوەکەوە تەنها یەک ڕووناکی بەدی دەکرا کە شوێنی هیسپانیۆڵاکەی نیشان دەدام. بۆیە جیم بەهۆی ئەو ڕووناکیەوە دەتوانێت کە شتێکە بدۆزێتەوە. I carried the little boat down to the water. بەلەمە بچووکەکەم هەڵگرت و بردمە خوارەوە بۆ نێو ئاوەکە. And with some difficulty و بەکەمێ سەختیەوە بەکەمێ زەحمەتەوە climbed in. سواری بەلەمەکە بووم یاخۆ بڵێن چوومە نێو بەلەمەکەوە. The tide had changed and was going out. تەوژمی ئاوەکە گۆڕابوو و ئاوەکە کشابووە. Tide واتە هەڵکشان و داکشانی ئاستی ئاوی دەریا. It was hard to get the little boat to move in the right direction. کارێکی سەخت بوو کە بتوانم ئەو بەلەمە بچووکە بە ئاراستەی گونجاو لێ بخڕم واتە ئەو ئاراستەی کە خۆم مەبەستمە. But despite this بەڵام سەرڕای ئەم سەختیە I managed at last to get near the ship. توانیم لە کۆتاییە لە کەشتیەکە نزیک ببمەوە. When I found the anchor rope کاتێ پەتی لەنگەرەکەم دۆزیەوە I took out my knife and started to cut it. چەقۆکەم لە گیرفانم دەرهێنا و دەستم کرد بە بڕینی پەتی لەنگەرەکە. As I was cutting, I could hear two men arguing and fighting in the ship above me. کاتێ خەریکی بڕینی پەتەکە بووم گوێم لێ بوو دوو کەس دەمەقاڵە و شەڕیان بوو لە ناو کەشتێکەدا لەسەرەوەی من. دیارە جیم لە خوارەوەیە لە نێو بەلەمەکەدا و ئەو دوو کەسەش لەسەر ڕووی کەشتێکان. It was clear that they had drunk a lot of rum. بەڕوونی دیار بوو کە ڕەمێکی زۆریان خواردبووە شەرابێکی زۆریان خواردبووە. And I knew one of the voices و من یەکێک لە دەنگەکانم ناسی. It was the voice of Israel Hands. دەنگی Israel Hands بوو. On finally cutting through the rope کاتێ لە کۆتاییە پەتەکەم بە تەواوی هەڵبڕی the ship suddenly started to turn دەست بەجێ کەشتێکە دەستی بە خولانەوە کرد دەستی بە سوڕانەوە کرد and move with the tide و لەگەڵ تەوژمی ئاوەکە ڕۆیشت along the narrow passage of water
بە درێژایی ڕێڕەوە تەسکە ئاویەکە. ئەو ڕێڕەوەی کە یەکەم جار گەیشتنە دوورگەکە و لەنگەریان لێگرت کە دەکەوێتە نێوان دوورگەی گەنجینە و دورگەی سکێڵەتن. It moved quickly and my boat moved along with it. کەشتێکە بە خێرایی جوڵە بە خێرایی ڕۆیشت و بەلەمەکەی منیش لەگەڵیدا ڕۆیشت along with it واتە ڕێک بە درێژایی هیسپانیۆڵاکە لەگەڵ هیسپانیۆڵاکە کەوتە جوڵە. At one point I saw that I was close to the waves on the beach where they were breaking. لێک خاڵدا بینیم لە شەپۆلەکان و کەنار ئاوەکە نزیک بوومەوە. ئەو شوێنەی کە شەپۆلەکان و کەنار ئاوەکە لە یەکتر جیادەبوونەوە. The campfire was closer now. ئەو کاتە شوێنی ئاگرکردنەوەی چەتەکان نزیکتر بوو. With the pirates all around it. و چەتەکان چواردەوری ئاگرەکەیاندا بوو. And I heard words from a song I had heard them sing many times on the ship. و من گوێم لە چەند وشەیەکی گۆرانیەک بوو کە چەندین جار لەسەر کەشتێکە بیست بوونم. But one man of her crew alive, what put to sea with 75? تەنیا یەک کەس لە تاقمەکەی زیندووە کە بە 75 کەسەوە چۆ نێو دەریاوە. دیارە کەشتێکە بە 75 کەسەوە چۆتە نێو دەریا، بەڵام تەنها یەک کەسیان بە زیندووی دەگەڕێتەوە. ئەم هۆنراوەی گرنگ نییە، زۆر گوێی پێمەدەن. I lay down in the bottom of that very small little boat. لە بنی ئەو بەلەمە زۆر بچووکەدا پاڵکەوتم. And I believed that I was going to be thrown out into the sea to die. و باوەڕم وابوو کە لە بەلەمەکەوە فرێدە درێمە ناو دەریاکە و دەمرم بەهۆی شەپۆلەکانی دەریاوە. I must have stayed like that for hours being thrown about on the waves. دەبێ ئابە و جۆرە بۆ ماوەی چەند سەعاتێک لە نێو هەڵبەز و دابەزی شەپۆلەکاندا مابمەوە. Expecting to die at any moment but also exhausted. و لە هەر ئان و ساتێکات چاوەڕێی مردنم دەکرد. بەڵام لە هەمان کاتدا زۆری شیلاک بووم، شەکەت بووم. Slowly I fell asleep. بە هێواشی یاخۆ بڵێین وردە وردە خەوم لێکەوت. And dreamed about home and the Admiral Benbow. و کە خەوم لێکەوت خەونم بە ماڵەوە و بە ئەدمیرال بێنبۆوە بینی. کەواتە کاتێک جیم لە نێو بەلەمەکەدا خەوی لێکەوت خەوی بە چیەوە بینی؟ خەوی بە ماڵەوە یاخۆ بڵێین بە نیشتیمانی خۆیەوە بینی لەگەڵ ئادمیرال بێنبۆ، واروە میوانخانەی ئادمیرال بێنبۆ کە کاتی خۆی لەلایەن باوکیەوە بەڕێوە دەبرا. بەشی دووەمی ئەڵقەی حەوتام Alone at Sea واتە بەتەنها لەسەر دەریایان لە نێو دەریادا. لە کۆتایی بەشی یەکەم وتمان جیم لە نێو بەلەمەکەدا خەوی لێکەوت، دواتر خەون بە نیشتیمان و میوانخانەی ئادمیرال بێنبۆ دەبینێ. بزانین کە خەبەری بوویەوە چی دەکات. When I woke the sun was up. کاتێ خەبەرم بۆوە خۆر هەڵاتە بوو، خۆر بەرز بووبوویەوە. And I found myself about a quarter of a mile off the southwest end of Treasure Island. و خۆم لە دووری نزیکەی چارەگە میلێکی کۆتایی باشووری خۆر ئاوای دورگەی گەنجینەکە بینیەوە. کەواتە کاتێ جیم خەبەری دەبێتەوە و چاو دەکاتەوە دەشوێ خۆی دەبینێتەوە لە دووری نزیکەی چارەگە میلێک لە کۆتایی باشووری خۆر ئاوای دورگەی گەنجینە. However, the shore was very rocky and the sea rough. هەرچەندە کەناراوەکە زۆر بەرداوی بوو و دەریاش سەخت و شەپۆلاوی بوو. So, I could not risk trying to go ashore. بۆیە نەمتوانی خۆم خەمە ئەو مەترسیەوە بچم بۆ کەنار ئاوەکە. کەواتە جیم لەبەر دوو هۆکار نەڕۆیشت بەرەو کەنار ئاوەکە. یەکەمیان ئەوە بوو کەنار ئاوەکە زۆر بەرداوی بوو، دووەمیشیان ئەوە بوو دەریاکە شەپۆلی گەورەی دەدان. I tried to paddle. هەوڵمدا سەوڵ لێ بدەم. But the boat was difficult to steer and water started to come in. بەڵام بەلەمەکە سەخت بوو بۆ لێخوڕین و ئاو هاتە نێو بەلەمەکەوە. I felt horribly frightened. هەستم بە ترسێکی زۆر کرد. How could I hope to reach land? چۆن دەمتوانی هیوای ئەوە بخوازم کە جارێکی تر بگەمەوە وشکانی. Sometime later, as I moved around the coast, ماوەیەک دواتر کاتێ بە کەناری ئاوەکەدا سوڕامەوە, I suddenly saw the Hispaniola in front of me. لە ناکاو لە بەردەمی خۆم هیسپانیۆڵاکەم بینی. Less than half a mile away. کەمتر لە نیو میل دوور بوو لێمەوە. Her sails were moving freely in the wind. چارۆکەکانی بەسەربەستی لەبەر با دەشنانەوە. And it was clear to me that no one was sailing her. و لەلام ڕوون بوو کە کەس لێی ناخڕێت. I thought that the two men must be asleep from the rum. پێم وابوو کە دەبێت دوو کەسەکە بەهۆی زۆر خواردنەوەی ڕەمەوە خەویان لێکەوت بێت. If only I could get on board, I might be able to return her to her captain.
خۆزگە توانی بام سەرکەومە سەرکەشتێکە یاخوب بڵێین ئەگەر بمتوانیە سەرکەومە سەرکەشتێکە ڕەنگە توانی بام بیگەڕێنمەوە بۆ کاپتنەکەی کە مەبەستی کاپتن سمۆڵەتە. I knew what I needed to do. دەمزانی کە پێویستە چی بکەم. I sat up and started paddling again. هەستامەوە و دووبارە دەستم کردەوە بە سەوڵ لێدان. Despite water coming into the boat, سەرڕای ئەوەی ئاو دەهاتە نێو بەلەمەکەوە I went on paddling. من هەر بەردەوام بووم لە سەوڵ لێدان. Until at last I was close to the ship. تاوەکو لە کۆتاییدا لە کەشتێکە نزیک بوومەوە. I could see that one of the booms was hanging out over the side of the ship. بینیم کە یەکێک لە ستونەکانی چارۆگەکە بە ڕۆخی کەشتێکەوە هەڵواسرا بوو. Boom واتە ستونی چارۆگەی کەشتی. And when a large wave came و کاتێ شەپۆلێکی گەورە هات I pushed myself up and reached for it. شۆمڵەیتەکانێکی خۆمم دا و خۆم بەرز کردو و خۆم گەیاندە چارۆگەکە. بەشی سێمی ئەپیسۆدی حەوت ئیزراییل هانز. ئیزراییل هانز کێ بوو؟ لە سەردەمی کاپتن فلیندا He was Flint's gunner واتە تۆپچی فلین بوو. بەڵام لەم گەشتەدا He's a coxswain واتە کەشتی لێخوڕە. لە کۆتایی بەشی دووەمدا گوتمان لەگەڵ هاتنی شەپۆلێکی گەورە جیم خۆی بەرز دەکاتەوە و خۆی بە یەکێک لە ستونەکانی چارۆگەی کەشتێکەوە دەگرێتەوە. As I dropped down onto the deck کاتێ خۆم شۆڕ کردو و خۆم فرێدا سەر ڕووی کەشتێکە The ship came into the wind. کەشتێکە بە ئاراستەی بایەکە جوڵا یاخود بڵێن کەوتە جوڵا. Swung round and nearly threw me back into the sea. کەشتێکە بە چواردەوری خۆیدا سوڕایە و خەریک بوو فرم داتەوە ناو دەریاکە. I managed to stand up. توانیم هەڵبستمەوە. And then I saw a man lying dead further along the deck. پاشان پیاوێکم بینی لەو سەری کەشتێکە کەوتبوو مردبوو. Near him was Israel Hands. لە نزیک پیاوە مردووەکە ئیزراییل هانز بوو. Sitting against the side of the ship کە پاڵی بەلایەکی کەشتێکەوە دابوو. His eyes were closed and his face was white. چاوەکانی داخرابوون و ڕوخساری سپی هەڵگەڕابوو. I could see blood on the deck and a large cut on his leg. بینیم لەسەر ڕووی کەشتێکە خوێنی لێبوو و برینێکی گەورەش بە قاچی ئیزراییل هانزەوە بوو. I thought that the two men must have killed each other. پێم وابوو کە دەبێت ئەو دوو کەسە یەکتریان کوشت بێت. چکە پێشتر جیم گوێی لێیان بوو کاتێ لەسەر کەشتێکە دەمەقڕە و شەڕیان بوو. At that moment, Israel moved a little and asked me to get him some brandy. لەو ساتەدا ئیزراییل کەمێک جوڵا و داوای لێکردم کەمێ براندی کەمێ شەرابی بۆ بێنم. کەواتە بۆ یەکەم جار کە ئیزراییل هانز جیم لەسەر کەشتێکە دەبینێ داوای چی لێ دەکا؟ داوای کەمێ براندی لێ دەکا کەمێ شەراب. I quickly went down to the cabin. بەخێرایی ڕۆیشتمە خوارەوە بۆ نێو کابینەکە. It looked terrible and was covered in empty bottles. نێو کابینەکە وەک شوێنێکی سامناک دەهاتە بەرچاو و بە شوشەی بەتاڵ داپۆشرا بوو مەبەستی لە شوشەی بەتاڵی ڕەما. But I managed to find a little brandy. بەڵام توانیم کەمێک براندی کەمێک شەراب بدۆزمەوە as well as some biscuits, cheese and raisins for myself. وهروە هەندێک پسکیت و پەنیر و مێوژیش بۆ خۆم. کەواتە جیم تەنها براندی بۆ ئیزراییل هانز هێنا و بۆ خۆشی کەمێ پسکیت و پەنیر و مێوژی هێنا. After drinking the brandy, پاش خواردنەوەی براندیەکە پاش خواردنەوەی شەرابەکە Israel was stronger. ئیزراییل بەهێزتر بوو هێزی هاتەوە بەر and asked me where I had come from. و لێی پرسیم کە لەکوێوە هاتووم. I've come to take the ship, I replied. منیش وەڵام دایەوتم هاتووم بۆی کەشتێکە ببەم. And please think of me as your captain. و تکایەوە کاپتنی خۆت لێم بڕوانە و بزانە کاپتنی تۆم. He looked at me but said nothing. سەیرێکی کردم بەڵام هیچی نەوت. Then I pulled down the pirate's black flag and threw it into the sea. پاشان ئاڵا ڕەشەکەی چەتەکانم داگرت و فرێمدا نێو دەریاکەوە. ئاڵای ڕەشی چەتەکان ناوی چی بوو؟ ناوی جۆلی ڕۆجەر بوو. I did not trust Israel Hands. من متمانەم بە ئیزراییل هانز نەبوو. But I knew that I could trust him on one point. بەڵام دەمزانی کە دەتوانم لەسەرێکەوە پشتی پێ ببەستم. We both wanted to beach the ship somewhere safe. ئێمە هەردووکمان دەمانویست کەشتێکە بگەێنینە شوێنێکی سەلامەتی وشکانی. بیچ لێرەدا کردارە
واتە هێنانە دەرۆی شتێک لە نێو ئاوە بۆ کەنار ئاو. where she could easily be returned to the sea. کە دواتر لەو شوێنەوە بتوانرێت بە ئاسانی بگەڕێنرێتەوە بۆ نێو دەریاکە. واتە دەیانویست کە شتێکە لە شوێنێک ڕابگرن بیگەێنە شوێنێکی وشکانی کە دواتر لەو شوێنەوە بتوانن بە ئاسانی بیگەڕێنەوە نێو دەریا. Hans offered to tell me how to do it. Hans پێشنیاری ئەوەی بۆ کردم کە چۆن ئەو کارە بکەم. So, with Hans giving me step-by-step instructions, بۆیە لەگەڵ Hans کە هەنگاو بە هەنگاو ڕێنمایی دەکردم، we brought the ship slowly into the north inlet. کەشتێکەمان بە هێواشی هێنایان نێو کەنداوی باکوور. کەواتە جیم چۆن توانی کەشتێکە بگەێنێتە کەنار دەریا؟ بەهۆی ڕێنمایەکانی ئیزرائیل هانزەوە. جیم نەیدەزانی چۆن کەشتێکە ئاراستە بکات. و ئیزرائیل هانزیش توانای لێخوڕینی کەشتێکەی نەبوو. بۆیە وردە ڕێنمایی جیم دەکات کە چۆن کەشتێکە بباتە نێو کەنداوی باکوور یاخود بڵێین بیگەێنێتە کەنار ئاوەکە. Then he cried, "Now, my boy!" پاشان هاواری کردوتی کوڕم ئێستا دێمە خزمەتت. And I turned the ship quickly. و من بە خێرایی کەشتێکەم سوڕاندەوە. And she started to move towards the shore. و کەشتێکە دەستی بە جوڵە کرد بەرەو کەنار ئاوەکە. While waiting for the ship to beach, لە کاتێکدا چاوەڕێ بووین کەشتێکە بگاتە کەنار ئاوەکە، I turned to face Hans. خۆم سوڕان بۆ ئەوی ڕوو بکەمە Hans. When our eyes met, we both cried out. کاتێ چاومان بەیەکەوت هەردووکمان هاوارمان کرد. My cry was a fear. هاواری من هاواری ترس و لەرز بوو. Because he was now standing and had a knife in his hand. لەبەرەوەی لەو کاتەدا Hans بە پێوە وەستا بوو و چەقۆیەکی بەدەستەوە بوو. هەر بۆیە جیم لە ترسە هاواری کرد. His was a cry of attack. بەڵام هاوارکردنی ئیزرائیل هانز هاواری هێرشکردن بوو، هاواری پەلاماردان بوو. He came towards me. بەرەولای من هات. But I ran to the side. بەڵام من بۆ تەنیشت کەشتێکە ڕام کرد. Pulling one of my pistols out from my belt as I moved. لەو کاتەدا جوڵۆم کرد یەکێک لە لەمانچەکانم لە قایشی کەمەرم دەرهێنا. At that moment, the ship ran onto the shore. لەو ساتەدا کەشتێکە بە خێرایی ڕۆیشت بۆ کەنار ئاوەکە. And with a huge and sudden movement fell over to one side. و بە جوڵەیەکی گەورە و لە ناکاو بەسەر یەکێک لە لایەکانیدا کەوت. We both fell down onto the deck. ئێمە هەردووکمان کەوتینە سەر ڕووی کەشتێکە. But I jumped up again and started to climb the nearest mast. بەڵام من دووبارە هەستامەوە و دەستم کرد بە هەڵگەڕان بە نزیکترین ستوندا. ستونی چارۆگەی کەشتی. On getting high up the mast, کاتێک گەیشتمە سەری سەرەوەی ستونەکە، I stopped to load my 2 pistols. لەوێ وەستام بۆ ئەوەی دوو دەمانچەکانم سوار بکەم. Hans began to come up the mast after me. Hans بە دوای منە دەستی کرد بە سەرکەوتن بە ستونەکەدا. And then he stopped climbing and threw his knife at me. پاشان وەستا و چەقۆکەی تێگرتم، چەقۆکەی بۆ هاویشتم. Despite the fact that it hit me in the shoulder, سەرەڕای ئەو ڕاستیەی کە چەقۆیەکە بەرشانم کەوت، I fired both my pistols. بە هەردوو دەماچەکەم تەقەم لێ کرد. Hans cried out and fell into the water below. Hans هاواری کرد و کەوتە خوارەوە بۆ نێو ئاوەکە. کەواتە جیم کوێی بریندار دەبێ؟ شانی. بەچی و لەلایەن کێشەوە بریندار دەکرێ؟ بە چەقۆ لەلایەن ئیزرائیل هانزەوە. ئەی دواتر ئیزرائیل هانز چی بەسەردێ؟ بەدەستی جیم دەکوژێ بە دەمانچە. بەشی کۆتایی ئەپیسۆدی حەوت Piece of 8 واتە پارچەی هەشتی. پارچەی هەشتی مەبەستی لە چییە؟ مەبەستی لە جۆرە دراوێکی کۆنی زیوی ئیسپانیە کە دیارە هەر کۆینێک 8 ریال بووە و کاتی خۆی لەلایەن دەریاوانەکان و چەتە دەریایەکانەوە بەکارهاتووە. After a few moments of fear, پاش چەند ساتێک لە ترس و لەرز، I saw that the knife had not hurt me much and I climbed slowly down. بینیم کە چەقۆکە زۆر ئازاری پێنەگەیاندوم بۆیە بە هێواشی هاتمە خوارەوە. Hans was dead in the water. ئیزرائیل هانز لە نێو ئاوەکەدا مردبوو. I got rid of the other body by lifting it over the side of the ship to join hands. لاشەکەی تریشم لە کۆڵ خۆم کردەوە بە جۆرێ بەرزم کردەوە و بەسەر لایەکی کەشتێکەدا فڕەمدا خوارەوە بۆی بچێتە لای هانز و لەگەڵ ئەو دایەک بگرێتەوە. Before leaving the ship, I pulled in as many of the sails as I could.
بەر لەوەی کەشتێکە جێبێڵم ئەوەندەی لە تواناما بوو چارۆگەکانم ڕاکێشان بۆ خوارەوە بۆی شتەکان نەتوان بە ئاسانی کەشتێکە بخەنەوە گەڕ. Then I dropped down into the water and walked to the beach. پاشان خۆم هەڵدا نێو ئاوەکە و ڕۆیشتم بۆ کەنار ئاوەکە. I was very excited. زۆر هەیەجان بووم، زۆر دڵخۆش بووم. And could not wait to get back to the stockade. و ئۆخرەم نەبوو تاکو دەگەمەوە ناو سەنگەرەکە. To tell the others that I had got the ship back. ئۆخرەم نەبوو تاکو دەگەمەوە ناو سەنگەرەکە بۆی بە هاوڕێکانم بڵێم کە کەشتێکم گەڕاندۆتەوە. کەواتە جیم توانی ئیزرائیل هانز بکوژێت و هیسپانیۆڵاکەش بگەڕێنێتەوە. It was late at night by the time I found my way to the stockade. درەنگی شەو بوو کاتێ ڕێگاکەم دۆزیەوە بۆ لای سەنگەرەکە. As I came towards the gate, کاتێک بەرەو دەروازەی سەنگەرەکە هاتم, I was pleased to hear the sound of my friends snoring. خۆشحاڵ بووم بە بیستنی دەنگی پرخەپرخی هاوڕێکانم. دیارە کاتێ جیم سەنگەرەکە بەجێدەیاڵێ سەنگەرەکە بەدەست هاوڕێکانیەوە بوو بۆ ئێستا ژوا دەزانێ ئەوە دەنگی پرخەپرخی هاوڕێکانیەتی. Then when I walked in, پاشان کە ڕۆیشتمە ژوورەوە, a strange voice suddenly cried out, Peace Savate, Peace Savate, Peace Savate. دەڵێ کە ڕۆیشتمە ژوورەوە لە پڕ دەنگێکی سیر دەنگێکی نامۆ هاواری کرد, پارچەی هەشتی, پارچەی هەشتی, پارچەی هەشتی. It was Silver's parrot, Captain Flint. ئەو دەنگە دەنگی توتیەکەی سیلڤەر بوو, Captain Flint, کە ناوی توتیەکە بوو. There was no time to think. کاتی بیرکردنەوەم نەبوو. The man woke up immediately and Silver cried, Who go there? پیاوەکان دەست بەجێ بە خەبەر هاتن و سیلڤەر هاواری کرد, چێی زەلام, یاخۆ بڵێن ئەوە چێ لەوەیە. I tried to run away, but it was impossible. هەوڵم دا ڕابکەم, بەڵام کارێکی ئەستەم بوو, مەحاڵ بوو. And they soon caught me. هەرزوو دەستگیریان کردم. Silver ordered someone to go and get a torch. Silver فەرمانی بە یەکێک کرد کە بچێ ڕووناکیەک یاخۆ بڵێن مەشخەڵێک بێنێ. Torch هەم بە مانای لایت دێ و هەم بە مانای مەشخەڵیش دێت. And I waited for the light to come. و منیش چاوەڕێم کرد تاکو مەشخەڵەکە دێت. ئەمە کۆتایی ئێپیسۆدی حەوت. ئێستاش دەچینە لای پرسیارە وزاریەکانی پێوەست بەم ئێپیسۆدە. پاشانیش هەندێک لە پرسیارەکانی کتێبی چالاکی و وەروە هەندێک پرسیاری تری گرنگ شیکار دەکەین. Question number 1. When the doctor left the stockade and went north, کاتێ دکتۆرەکە سەنگەرەکەی بەجێهێشت و ڕۆیشت بۆ باکوور, A. Jim thought he might go and see Bengan. Jim پێیوا بوو کە ڕەنگە بچێ بۆ بینینی بێنگان. B. Captain Smollett decided to have a meeting. کەشتیوان سمۆڵت بڕیاریدا کۆبوونەوەیەک ساز بکات. C. Jim also decided to hide behind a tree. جیمیش بڕیاریدا کە لە پشت دارێک خۆی حەشار بدات. D. Both A and B. D هەردووکیان A و B. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. کاتێ دکتۆرەکە سەنگەرەکەی بەجێهێشت و ڕۆیشت بۆ باکوور, Jim thought he might go and see Bengan. جیم لایوا بوو کە ڕەنگە بچێ بۆی چاوی بە بێنگەن بکەوێ. Question number 2. Jim left the stockade. Jim سەنگەرەکەی بەجێهێشت. A. Soon after Captain Smollett had left. هەرزوو پاشەوەی Captain Smollett ڕۆیشت, واتە ڕێک بە دوای ئەودا ڕۆیشت. B. At the end of the afternoon. لە کۆتایی پاشنیوەڕۆدا. C. When he saw Black Dog again. کاتێ دووبارە Black Dogی بینیەوە. D. Soon after it had got dark. هەرزوو پاشەوەی کە دنیا تاریک بوو. وەڵامی ڕاست هەڵبژاردەی بیە. جیم چ کاتێک سەنگەرەکەی بەجێهێشت? At the end of the afternoon. لە کۆتایی دوای نیوەڕۆدا. Question number 3. Before Jim left the stockade, his plan was بەر لەوەی جیم سەنگەرەکە بەجێ بهێڵێت, پلانی ئەوە بوو A. To cut the ship free from her anchor. پلانی ئەوە بوو کە کەشتیەکە لە لەنگەرەکەی جیا بکاتەوە, واتە پەتی لەنگەرەکە هەڵببڕێ. B. To give the treasure map to Silver. پلانی ئەوەی هەبوو کە نەخشەی گەنجینەکە بدات بە Silver. C. To make the pirates use Hispaniola. وا لە چەتەکان بکە کە کەشتی هیسپانیۆڵاکە بەکاربێنن. D. To kill Israel hands. پلانی ئەوەی هەبوو کە ئیزرائیل هانز بکوژێت. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. بەر لەوەی سەنگەرەکە جێبێڵێ پلانی ئەوە بوو کە To cut the ship free from her anchor. کەشتێکە بەڕەڵا بکات و لە لەنگەرەکەی جیا بکاتەوە. Question number 4.
Jim sailed the little boat out to the Hispaniola. Jim بەلەمە بچووکەکەی لێخوڕی بۆ لای هیسپانیۆڵاکە. A. To keep it safe near the treasure island. بۆی لە نزیک دورگەی گەنجینە بیپارێزێ. B. So as to pull it. بۆ ئەوی ڕای بکێشێت. C. So that he could cut the anchor rope and get on board. بۆی بتوانێت پەتی لەنگەرەکە ببڕێت و سەرکەوێتە سەر کەشتێکە. D. To find Bengen's salted meat. بۆ دۆزینەوەی گۆشتە خوێکراوەکەی بێنگەن. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. جیم بەلەمە بچووکەکەی لێخوڕی بۆ لای هیسپانیۆڵاکە. So that he could cut the anchor rope and get on board. بۆی بتوانێت پەتی لەنگەرەکە ببڕێت و سەرکەوێتە سەر کەشتێکە. Question number 5. The second reckless thing that Jim did was when he decided to take. دووەمین سەرکەشی کە جیم ئەنجامیدا ئەو کاتە بوو کە بڕیاریدا. A. Bengen to the squire. بێنگەن ببات بۆ لای ئاغا. B. The little boat to free the Hispaniola. ئەو کاتە بوو کە بڕیاریدا بەلەمە بچووکەکە ببات بۆی هیسپانیۆڵاکە بەڕەڵا بکات. C. And no to the spyglass inn. ئەو کاتە بوو کە بڕیاریدا کە نووسراوێک ببات بۆ میوانخانەی سپایگلاس. D. Tell Bengen the crisis. ئەو کاتە بوو کە بڕیاریدا باسی خەیرانەکانی خۆی بۆ بێنگەن بکات. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی B. دووەمین سەرکەشی کە جیم ئەنجامیدا ئەو کاتە بوو کە بڕیاریدا to take the little boat to free the Hispaniola. بەلەمە بچووکەکە ببات بۆ بەڕەڵاکردنی هیسپانیۆڵاکە. Question number 6. Jim was able to stop the pirates using the Hispaniola by dash. جیم توانی ڕێگەی بەکارهێنانی هیسپانیۆڵاکە لە چەتەکان بگرێت. بەچی؟ A. Freeing the ship from her anchor. بە بەڕەڵاکردنی کەشتێکە لە لەنگەرەکەی. B. Making himself a hostage of silver. بە خۆکردنە بارمتەی سیلڤەر. C. Throwing cannonballs towards the wooden house. هاویشتنی گولەتۆ بەرەو خانوەدارینەکە. D. Killing Alan and Tom. بە کوشتنی ئالان و تۆم. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. جیم توانی ڕێگەی بەکارهێنانی هیسپانیۆڵاکە لە چەتەکان بگرێ بە freeing the ship from her anchor. بە بەڕەڵاکردنی کەشتێکە لە لەنگەرەکەی. Question number 7. Jim Hawkins used to ride the sea and cut the rope from the Hispaniola. Jim Hawkins کام لەمانەی بەکارهێنا بۆ سواربوون بە ناو دەریادا بۆ بڕینی پەتی هیسپانیۆڵاکە. A. Bengen's boat. بەلەمەکەی بێنگەن. B. Two little boats. دوو بەلەمی بچووک. C. Pistols and a bag of biscuits. دەمانچە و عەلاگەیەک بسکیت. D. The apple barrel. بەرمیلی سێوەکان. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. Jim Hawkins used Bengen's boat. بەلەمەکەی بێنگەنی بەکارهێنا to ride the sea and cut the rope from the Hispaniola. بۆی بەنێو دەریادا سواری بێت و بڕوا بۆ بڕینی پەتی هیسپانیۆڵاکە. Question number 8. Jim Hawkins used the little boat to dash. Jim Hawkins بەلەمە بچووکەکەی بەکارهێنا بۆ ئەوەی. A. Ride the sea and free the ship. بۆی بە دەریادا سواری بێت و کەشتێکە بەڕەڵا بکات. B. Find the treasure. بۆی گەنجینەکە بدۆزێتەوە. C. Visit the stockade. بۆی سەردانی سەنگەرەکە بکات. D. Go to the Admiral Benbow. بۆی بچێ بۆ Admiral Benbow. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. Jim Hawkins بەلەمە بچووکەکەی بەکارهێنا بۆ ئەوەی ride the sea and free the ship. بۆی بەنێو دەریادا سواری بێت و کەشتێکە بەڕەڵا بکات. Question number 9. When Jim was alone at sea, he saw one light out in the water which showed him dash. کاتێ جیم بەتەنها بوو لەسەر دەریا یەک ڕووناکی بینی لەناو ئاوەکەوە کە ئەو شوێنەی نیشان دەدا. A. The pirates campfire. واتە کامپی چەتەکانی نیشان دەدا. B. Where the Hispaniola was. ئەو شوێنەی کە هیسپانیۆڵاکەی لێبوو. C. The location of the skeleton. شوێنی ئێسکە پەیکەرەکە. D. The cannonball which landed inside the stockade. گولە تۆپەکە کە لە نێو سەنگەرەکە بە زەوی کەوت. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. کاتە جیم بەتەنها بوو لەسەر دەریا یەک ڕووناکی بینی لە نێو ئاوەکەوە ئەو شوێنەی نیشاندا where the Hispaniola was کە کەشتی هیسپانیۆڵاکەی لێبوو. Question number 10. As Jim was cutting the anchor rope of Hispaniola, he could hear two men above me.
لە کاتێکدا جیم پەتی لەنگەری هیسپانیۆڵاکەی دەبڕی گوێی لە دەنگی دوو پیا بوو کە چیان دەکرد لەسەرەوەی ئەو؟ A. Singing گۆرانیان دەوتن B. Talking قسەیان دەکردن C. Laughing پێدەکەنین D. Arguing and Fighting دەمەقاڵە و شەڕیان بوو. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. لە کاتێکدا جیم پەتی لەنگەری هیسپانیۆڵاکەی دەبڕی گوێی لە دەنگی دوو پیا بوو کە Arguing and Fighting شەڕ و مشتومڕ و دەمەقاڵیان بوو لەسەرەوەی ئەو. Question number 11. When Jim used the small boat and became alone at sea, he dash. کاتێ جیم بەلەمە بچووکەکەی بەکارهێنا و بەتەنها مایەوە لەسەر دەریا A. He remembered the song and the Admiral Benbow. گۆرانیەکە و Admiral Benbowی بیرکەوتنەوە. B. Dreamed about home and the inn. خەونی بە ماڵەوە یاخۆ بڵین بە نیشتیمان و میوانخانەکەیانەوە بینی. C. Thought that there still be honest men on board. لای وابوو کە هێشتاش پیاوی ڕاستگۆ لەسەر کەشتێکە ماون. D. Got himself some raisins. هەندێ مێوژی بۆ خۆی هێنا. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. کاتێ جیم بەلەمە بچووکەکەی بەکارهێنا و بەتەنها مایەوە لەسەر دەریا یاخۆ بڵین لەنێو دەریادا He dreamed about home and the inn. خەونی بە ماڵە و بە میوانخانەکەیانەوە بینیم. Question number 12. Jim was able to beach the Hispaniola because Jim توانی هیسپانیۆڵاکە بگەێنێتە کەنار دەریا یاخود توانی بگەێنێتە وشکانی چونکە A. He wanted to use it and go to the secret cave. چونکە دەویست بەکاری بێنێت و بچێ بۆ ئەشکەوتە نهێنیەکە. B. His father was an old sailor. لەبەرەوەی باوکی دەریاوانێکی قەدیم بوو. C. Israel Hands gave him the instructions how to do it. Israel Hands ڕێنمایی کرد کە چۆن ئەو کارە بکات. D. Captain Smollett and the squire wasn't friendly. Captain Smollett و ئاغا لەگەڵ یەک دۆستانە نەبوون. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. جیم توانی هیسپانیۆڵاکە بگەێنێتە کەنار دەریا چۆن توانی؟ Because Israel Hands gave him the instructions how to do it. چونکە ئیزرائیل هانز ڕێنمایی کرد کە چۆن ئەو کارە بکات. Question number 13. When he was on board the Hispaniola in a second time, کاتێ لەسەر پشتی هیسپانیۆڵاکە بوو لە جاری دووەمیدا یاخۆ بڵین بۆ جاری دووەم A. Bengen could help John Silver. Bengen توانی یارمەتی جۆن سیلڤەر بدا. B. Mr. Arrow was drunk and sick. Mr. Arrow سەرخۆش و نەخۆش بوو. C. Dr. Livesey was hurt and injured. دکتۆر لیڤەسەی ئازاردرا و بریندار کرا. D. Jim Hawkins was hit in the shoulder with a knife. Jim Hawkins بە چەقۆ لە شانی درا. واتە شانی پێکرا بە چەقۆ. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. کاتێ لەسەر پشتی هیسپانیۆڵاکە بوو لە جاری دووەمدا Jim Hawkins was hit in the shoulder with a knife. واتە Jim Hawkins بە چەقۆ لە شانی درا. Question number 14. On getting high up the mast, Israel Hands threw his dash at Jim and hit him in the dash. پاش سەرکەوتنە سەری سەرەوەی دارئاڵای کەشتێکە ئیزرائیل هانز کام لەم شتانەی هاویشتە لە جیم و لە کوێی جیمیدا یاخۆ بڵین بەر کوێی جیم کەوت. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. Israel Hands threw his knife چەقۆکەی هاویشت at Jim واتە هاویشتە لە جیم and hit Jim in the shoulder و بەشانی جیم کەوت. Question number 15. Jim was able to kill and return the dash. جیم توانی یەکێک لەمانە بکوژێ و هەروە یەکێک لەم شتانە بگەڕێنێتەوە. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. Jim was able to kill Israel Hands. جیم توانی ئیزرائیل هانز بکوژێ and return the Hispaniola و توانی کەشتی هیسپانیۆڵاکە بگەڕێنێتەوە. ئێستاش دەچین چەند پرسیارێکی تری گرنگ شکار دەکەین.
ئێستا دەچینە لای پرسیارەکانی کتێبی چالاکی. Episode 7 My Sea Adventure. A. Complete these statements about Episode 7, Sections 1 and 2. ئەم دەستەواژانە تەواو بکە دەربارەی ئەپیسۆدی حەوت سێکشنەکانی 1 و 2 واتە بەشی 1 و 2 ئەپیسۆدی حەوت. Question number 1. Jim left the stockade. Jim سەنگەرەکەی بەجێهێشت. A. Soon after the doctor had left. زوو پاژەوەی دکتۆرەکە سەنگەرەکەی بەجێهێشت. B. At the end of the afternoon. لە کۆتایی دوای نیوەڕۆدا. C. Soon after it had got dark. هەر زوو پاژەوەی کە دنیا تاریک بوو یاخو بڵین تاریک دەهات. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. At the end of the afternoon. لە کۆتایی پاش نیوەڕۆدا. ئەم نمونێ لە وزاری شاتۆتەوە. Question number 2. The doctor and Jim, دکتۆر و Jim, A. Both took weapons with them when they left the stockade. هەردووکیان شێکیان لەگەڵ خۆیان برد کاتێ سەنگەرەکەیان بەجێهێشت. B. Told the others where they planned to go. بەوانی تریان وت یاخۆ بڵین بە هاوڕێکانیان وت کە پلانیان هەیە بۆ کوێ بچن. C. Went to get away from the dead bodies. ڕۆیشتن بۆی دوور بکەونەوە لە لاشە مردووەکان خۆیان لە لاشە مردووەکان ڕزگار بکەن. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. دکتۆر و Jim both took weapons with them. هەردووکیان شێکیان لەگەڵ خۆیان برد when they left the stockade. کاتێ سەنگەرەکەیان بەجێهێشت. Question number 3. Before Jim left the stockade, his plan was. بەر لەوەی جیم سەنگەرەکە بەجێ بهێڵێ پلانی چی بوو؟ A. To cut the Hispaniola free. پلانی ئەوەی هەبوو کە هیسپانیۆڵاکە بەڕەڵا بکە. B. To get Bengen's boat and sail out to the ship. پلانی ئەوەی هەبوو کە بەلەمەکەی بێنگەن بدۆزێتەوە و خۆی بگەێنێتە کەشتێکە. C. Just to find Bengen's boat. تەنها پلانی ئەوەی هەبوو کە بەلەمەکەی بێنگەن بدۆزێتەوە. طبعاً وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. سەرەتا تەنها پلانی ئەوەی هەبوو کە بەلەمەکەی بێنگەن بدۆزێتەوە. پاژەوەی کە بەلەمەکە دەدۆزێتەوە اینجا بیرۆکەیەکی تری بە مێشکدادێ ئەویش ئەوەیەکە بڕوا بۆ لای کەشتێکە و بەڕەڵایکە. هەرچەندە ئەم پرسیارە لە وزاری شاتۆتەوە لە وزاری هەڵبژاردەی ئەی بەڕازدانراوە بەڵام لە ڕاستیدا لە کتێبی مامۆستا و هەروە بەپێی تێکستبووکەکەش هەڵبژاردەی C ڕاستە چکە سەرەتا تەنها پلانی ئەوەی هەبوو کە بەلەمەکەی بێنگەن بدۆزێتەوە. Question number 4. Jim sailed the boat out to the Hispaniola. Jim بە بەلەمەکە ڕۆیشت بۆ لای هیسپانیۆڵاکە. A. So as to take it and keep it somewhere safe from the pirates. بۆی بیبات و لە شوێنێکی سەلامەت ڕای بگرێت کە دەستی چەتەکانی پێنەگات. B. So that he could cut the anchor rope and get on board. بۆی پەتی لەنگەرەکە ببڕێت و سەرکەوێتە سەر ڕووی کەشتێکە. C. In order to let the ship go and stop the pirates from using it. بۆی کەشتێکە بەڕەڵا بکات و ڕێگری لە چەتەکان بکات کە بەکاری بێنن. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. جیم بە بەلەمەکە ڕۆیشت بۆ لای هیسپانیۆڵاکە بۆی هیسپانیۆڵاکە بەڕەڵا بکات و ڕێگری لە چەتەکان بکات کە بەکاری بێنن. Question number 5. When Jim cut the rope, the ship and the boat started moving. کاتێ جیم پەتەکەی بڕی کەشتێکە و بەلەمەکە دەستیان بە جوڵە کرد. A. In opposite directions along the coast. بە ئاراستەی پێچەوانە بە درێژایی کەنارەکە. B. Straight out to sea away from the island. ڕێک بۆ نێو دەریاکە دوور لە دورگەکە. C. In roughly the same direction along the line of the shore. نزیکەی بە هەمان ئاراستە بە درێژایی هێڵی کەنار ئاوەکە. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. کاتێ جیم پەتەکەی بڕی کەشتێکە و بەلەمەکە دەستیان بە جوڵە کرد in roughly the same direction along the line of the shore. roughly لێرە داواتە nearly واتە نزیکەی بە هەمان ئاراستە بە درێژایی هێڵی کەنار ئاوەکە. Question number 6. When Jim saw the Hispaniola again next morning, کاتێک جیم دووبارە هیسپانیۆڵاکەی بینیوە بەیانی دواتر. A. He wanted to stop the ship from hitting the rocky shore. ویستی کەشتێکە بوەستێنە لەوەی کە خۆی بکێشێ بە کەنار ئاوە بەرداویەکەدا. B. He had the idea of getting the ship back from the pirates. بیرۆکەی ئەوەی بۆ هات کە کەشتێکە بگەڕێنێتەوە لە دەستی چەتەکان دەری بێنێ. C. He realized that there was no one on board. زانی کە هیچ کەسێک لەسەر ڕووی کەشتێکە نییە. وەڵامی ڕاست بریتی هەڵبژاردەی B.
کاتە جیم دووبارە هیسپانیۆڵاکەی بینیەوە بەیانی دواتر بیرۆکەی ئەوەی بۆ هات کە کەشتیەکە بگەڕێنێتەوە لە دەستی چەتەکان ڕزگاری بکە. ئەمەش پرسیارەکانی کتێبی چالاکی دەبان چالاکی پرسیاری زیاتری تێدایە، بەڵام من تەنها پرسیارەکانی هەڵبژاردە شیکار دەکەم. تا ڤیدیۆیەک تر بەخوای گەورەتان دەسپێرم. هەر شاد و سەرکەوت و سەرفراز بن.